لەبەر ئەمە زۆر هاتوین، ئەمە کۆتا جارمان، ئەم جارە نێن دەمانە ئیشان بۆ نەکەن، هانا بۆ بەغا بین. ئێمە سەرتا بەخێر بێن، 15 ساڵە هەیەمان هەیە، 15 ساڵی پێناسەمان هەیە، تقریبا 5 جار 6 جار هاتین بۆ بەدەم ئەنجومەنی وەزیران، بەڵێن دەن، بەڵێنەکە نابەنە سەرۆ. داواکەین لە سەرۆکی حکومەت، لە ئەنجومەنی وەزیران، ئەم ئیشێن بەڕێکە، ئەم ئیشێمە کۆتایی ببێت. بەڕاستی ئێمە دانیشتین لێرە ناڕۆین هەتا بەیانی، ئەمە بەرنامەی ئەوڵ و ئاخیرمانە، ناڕۆین هەتا بەیانی، هەتاکو بەیانێکی ڕەسمی ئەو ئیشەمە جێبەجێ نەکە ناڕۆینەوە. ئەمە دواجارتان دەبێت بۆ ئێرە؟ دواجار، ئەمە ئاخر جامانە بێنە بەردەم ئەنجومەنی وەزیران، لەبەر ئەمە زۆر هاتوین، ئەمە کۆتا جامان، ئەم جارە نێن دەمانە ئیشان بۆ نەکەن، هانا بۆ بەغا بین. هیوادام کار نەکاتەوە کە هانا بۆ دوژمن بین. بەڕاستی غەدێکی زۆر زۆر لە ڕزگابووی ئەنفال ئەکرێت. تۆ چێت ئەنفالە؟ بەڵام من دوو برازا و ئامۆزایەکم لەوێ، جەنازەکان هێشتا هەر لەوێیە. بەڵێ من خۆم لە تەمەن 11 ساڵی لێ بووم، ئەوە تەمەنم تقریبا 47 ساڵە، لە نوگرە سەلمان. بەڵێ. ئەوانە ئێرە سێ بەشی نوگرە سەلمان یاخود ناوچەکان؟ وەڵاهی دوو سێ شوێنی تایە، تۆپزاوای تایە، دوو سی تایە، نوگرە سەلمانی تایە، بە زۆربەی نوگرە سەلمانە. ئێمە بردیان لێ قەتڵ عامان کرد، بەس ئەو عەفەدە دەیە ڕزگارمان بوو، ئەنا وا بردیان لێ گشتمان زنگەڵە چاڵکەن. هەندێک جانتا و کەلوپەلم بینی، ینی دەتان نەچنەوە. ئەی هەینامانە خواردمان هێناوە ناڕۆینەوە، ئەم بە دڵنیام تاکو جۆبێک ئەسی حوێن نەگەی ناڕۆینەوە. ئێمە هەر لێرە هەر ئال و باخچە بەخۆمان نەخەوین، ناڕۆینەوە. بەڵێ هەتا جۆبێک ئەسی حوێن نەگەین کە ئیشمان بکراوە. بەڕاستی ئەو لیژنە ئەبێ بە زووتێکان بڕە بۆ هەولێر بۆ بەغا ئیشەمە جێبەجێ بکات. بەڵێمان پێدەن، بەڵێنەکان دوای دەقەیەک پاشەکە زەمانە لێی. سپاس بۆ لە شێوەش ساغ بێت. باسی ئەو تو گوتت خێمەشمان هێناوە. بەڵێ، وەڵایسە ئەو بابی ئافرەتمان لەگەڵای خەیمە کەلوپەل هەموو شتێکمان هێناوە، ناڕۆینەوە تر ئیمڕۆ بێ بەیانی بێ دوو بەیانی بێ، ئەوە نەهاتین و ڕۆشن تەواو بێتان بوو. ئیشەکەمان کۆتایی هاتووە، تر هۆکارەکەی کۆتایی هاتووە تر دەبۆ نایکەن دێ نازانم. هەموو شتێکمان کۆتایی هێناوە، هەموویان دەبۆ کردوین، تر نازانم هۆکارەکەی چێ نایکەن.